سڵاوتان لێبێت بینەرانی زاری کرمانجی لە دووسایدی سۆران جوندیانم هەڵبەتە لە ماوەی دوو هەفتەی ڕابردوو لە بەشێک لەو جووتسایدە دیواری ئاسنین دینگەی ئاسنین دروست کراوە لەسەر شەقامەکان بەشێک لە هاوڵاتیان پێیان وایە بۆ کامیڕەی خاڵ بۆ خاڵە دەمەوێت سەبارەت بە دانانی ئەم ئەستوندە ئاسنینیانە گفتوگۆ لەگەڵ وتەبێژی بەڕێبەراتی هاتوچۆی سۆران بکەم عقید محسین تەحسین میوانی منە سڵاوت لێ بەسەیدی لە ماوەی ڕابردوو بەشێک لە تۆڕە کۆمەڵاتیکان بووە بڵاو کرایەوە کە ئەم ئەستوندە ئاسنینیانە بۆ کامیڕەی خاڵ بۆ خاڵە. بە دیاریکراوی ئەم ئەستوندانە چین؟ بەڵێ. ئێمە دوای وەرگرتنی ڕەزامەندی وەزارەتی ناوخۆ بە دانانی ئەو شوێنانەی کەوا پێویستیان بە کامیرەیە، هەم بۆ کامیرەی جێگیر و هەم بۆ کامیرەی point to point کە پێی دەڵێن خاڵ بە خاڵ، ئەو ستوندانەی کەوا ئێستا لە هەر چوار دووسایدەکەی سۆران، ئەوەی دەچی بۆ ڕێگای سۆران جوندیان، واروا سۆران ڕواندز، سۆران زارگەلی، واروا سۆران بۆ دێلزیان ئەو ڕێگایانە کامیرەی لێ دادەنێت. ئەو کامیرای لەو شوێنان دادرێت کامیرەکان سابتن، یعنی کەواتە جێگیرن نا بۆ سەرپێچی ئەو شوفێرانەی کەوا خێراییان لە ڕادە بەدەرە. بۆ شوێنانێک کە کامێرەی خاڵ بە خاڵ لێ دادەنێین، ڕێگای سپیلک خەلیفان دیاری کراوە لە هەفتەی ئایندەگە کەشوهەوا لەبار بیتن تیمی ئەندازەی کۆمپانیای دێتن شوێنەکە شوێنەکانمان بۆ دیارکرێت دەست دەکەن بە دانانی ئەو کامیرانەی point point لە قەزای خەلیفان بۆ سپیلک. گرنگی دانانی ئەم کامیڕە جێگیرانە چییە و هاوکات لە سەنتەری قەزای ناوەندی سۆران چەند شوێن دیاری کراوە؟ بەڵێ ئێستا لە قەزای ئیدارەی قەزای ناوەندی سۆران کەوا دەکە ئیدارەی سەربەخۆ چوار کامیڕەی سابتی لێدا دوانیان لە ڕێگای سۆران مێرگە سۆرە یەکیان لە ناحیە مەزنی ئەوەی تریان لە ناو مێرگە سۆرە واروا یەکیان لە ڕێگای چۆمانە ئەو کامێرانە جێگیرن ئەو شوێنانەی کەوا دامان ناون لێرە ئێستا شوێنێک کە مەلی ڕاوساینە و کامێرا نێزیکە لەوەی لە نەخۆشخانەی لەدایک لەو شوێنانە هەدەتەن ڕوودا ڕوودەدا ئۆتۆمبیل خێرایە بۆ ئەوە مادانە واروە ئەو ڕێگای ترکە مەسەلەن لە ڕێگای سۆران زارگەلی کەوا نەخۆشخانەی ئاشتی لەسەر ئەو ڕێگایە ئەوی تریشمان لەوێ داناوە و ڕێگای تری کەوا دەکات سۆران ناو شار بۆ دێلزیان دەکاتن لەو ڕێگایش بە حکومی ئەوەی چەند قوتابخانەیەکی لێ و واروا زانکۆ پەیمانگاکانی سۆران کەتون ئەم ڕێگا لەم ڕێگاشماندانە بۆ ئەوەی شوفێر پەلە نەکاتن لەسەر خۆی بیتن کاتەکەی چەندی بۆ دانرا بۆ کاتە نەکو زیاتر خێرایی بۆی تووشی ڕوودا ئەو شوێنانەی کەوا کامی ڕەشمان لێ داناون ئەوانەی دەرەوەی شار لە ڕێگای چۆمان و لە ڕێگای سۆران مێرگەسۆر بۆ ئەوەیە کەوا ئەو شوێنانەی کەوا دەزانین ڕووداوی لێ ڕوودا ڕووداوی هاتوچۆ لێ ڕووداوە ئەو کامیرانەمان لەو شوێنانە جێگیر کردووە. جیا لە سەنتەری قەزای ناوەندی سۆران، لە کۆی گشتی ئیدارەی سەربەخۆی سۆران شەش قەزا پێک دێت. لە قەزاکانی دیکە بەشێک لە قەزاکان دووسایدن ڕێگەکانیان، لەوێش ئەم کامیرە جێگیرانە دەست دادەندرێن؟ ئێمە ئێستا لە پلانی یەکەمان ئەوسا مەسەلەن یەکەم هەنگاومان ئەو کامیرانەی ناو سۆرانە، ئەوەی تریان ڕێگای مێرگەسۆرە، لەگەڵ ڕێگای چۆمان لە ئایندە و هەروەها ڕێگای سۆران خەلیفانیش شوێنێک کەشفی بۆ دەکەین پشکنینی شوێنێک ئەگەر پێویستی کرد شوێنێک پێویست لەوێش دادەین و هەروەها سۆران سیدەکانیش ئەگەر پێویست بکاتن شوێنێکی گونجاو هەبیتن کە دەزانین ڕووداوی لێدایان سەرپێچی دەکرێت لەو شوێنانەش کامێرەی سابت دادەنێن. سەبارەت بە کامێرەی point to point، خاڵ بۆ خاڵ، شەقامەکانی ئیدارەی سەربەخۆی سۆران لەبارن بۆ دانانی کامێرەی خاڵ بۆ خاڵ و لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران چەند شوێن دەستنیشان کراوە. خۆی عادەتەن ئەو شوێنەی کەوا تۆ ئەو کامێرەی point to point یان خاڵ بە خاڵی بۆ دادەنێی دەبێ مەسافەیەکی باشی هەبی دووسایدیش بیتن. ئێستا وەکو ڕێگایەکی ئەومان نییە کەوا تو لە دەرەوەی شار بیتن ڕێگایەکە دووساید بی ئێستا ئەمە ڕێگای خۆشحاڵیەوە ئەمساڵ لە تەواو بووندا ئیشەڵا وە خەڵاس دەبی ڕێگای خەلیفان سپیلک ئەم ڕێگایە دوو سایدە لە ڕێگایەکی وا پێویستی پێیە دەبی کات دادەندرێتن بۆ ئەوەی شوفێر خێراییەکەی زیاد نەکاتن کە ڕێگایەکە چەند بە نوێ و بە کوالێتیەکی باش و دروست کراوە لەم ڕێگایە شوفێر خێرا دەبی ئەگەر ئەم کامیرە point point ە دابنێی کاتی بۆ دیار کرا کە کاتەکەی دیار کرا لەو کاتەی زووتر بگاتە شوێنی خۆی ڕاستەوخۆ. سەرپێچی بۆ دەنووسێت، پێبژاردنی بۆ دەنووسرێتن بەو شتەی کەوا سەرپێچی کردووە. بەپێی گوتەی هەواڵێکی بەڕێوەبەرایەتی هاتوچۆ هەرێم، دانانی کامیرەی خاڵ بۆ خاڵ ڕووداوەکانی هاتوچۆ 50% کەمتر دەکاتەوە. پێتان وایە بە دانانی کامیرەی جێگیریش لە سنووری ئیدارەی سەربەخۆ سۆران ڕووداوەکان ڕوو لە کەمبوونەوە بکەن؟ خۆی ئەو کامیرەی خاڵ بۆ خاڵ کەوا لە شاری هەولێر کەوا دەستی بە دانان کردیە ئەوان ئاماری خۆیان هەیە ئێمە نازانین ئاماری ئەوان لەو شوێنان ڕووداوێن ئەوان ئاماری خۆیان لە بەردەستە زیادی کردیە کەمی کردیە ئەوان دەزان مەسەن ئەگەر کەمی کردبی ئەمەش جێگای خۆش حاڵی کەەوە خۆش بەختی خەڵکە کە خەڵک تووشی ڕووداو نەبی تەمان ئەگەر ڕووداوەک ڕوودەداتن کارەساتە، ناخۆشییە، هەر ڕووداوەک کە ڕوودەداتن لە کەمتەرخەمییەک یان لە ئیهمالییەکە یان لە سەرپێچییەکە یان پابەند نەبوونە بە ڕێنمایەکانی هاتوچۆ. ئێمەش ئەو کامیرانە ئەگەر کەوتە بواری جێبەجێکردن ئەمە ئەو کاتە دیراسەی دەکەین دەزانین مەسەلەن لەو ماوەی کە پێشی ئەو کامیرە دامنرێت دوای ئەو کامیرە دانراوە ڕووداوەکان کەمی کرد یان زیادی کردووە. ئەمەوێ پرسیارەش بکەم بەشێک لە هاوڵاتیان گلەی لەوە دەکەن نەبوونی بەرزەپرد ئایا دروستکردنی بەرزەپرد لەلایەن هاتوچۆوە کرێ یاخود لەلایەن دروستکردنیان سەر بەچێە و هیچ شوێنێکی ئیدارەی سەربەخۆی سۆران دەستنیشان کراوە یاخود بڵێن بۆ دانانی بەرزەپرد؟ بخۆیەوە دەبی لەگەر هەماهەنگی لەگەر قایمقامیەتی قەزای سۆران و لەگەر ئیدارەی سەربەخۆی سۆران هەماهەنگی دەکرێتن ئەو شوێنەی واروەها بە شارەوانی سەرۆکایەتی شارەوانی سۆران لەگەر دەبی واروە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆرانیش ئەندام دەبیرەوە ئەگەر لە جێیەک کە دەزان پێویست دەکاتن دیراسەی دەکەن ئەو شوێنە تا چەند گونجاوە بۆ دانانی بەرزەپرد ئەگەر شتێکی وا دیار بیتن ئەمەش مەسەلەن تیممان هەیە بەشدار دەبیتن ئەندامە لەو لیژنەی شوێنەکە دیار دەکەن ئەگەر پێویست کاتن ئەوە بە مانجی لە ئیدارەی سەربەخۆ بەرزەپرد و شوێنانە پێویست بی دیار دەکەن. دوایین پرسیارم هەر بە کورتی ئەمەوێ وەڵام بدەیتەوە ئیدارە سەربەخۆ سۆران کۆمەڵێک شەقامی نوێ دروست کراون بۆ دانانی هێما و لە ماوەی ڕابردووش هێڵکاری بۆ بەشێکی زۆر لە شەقامەکانی سنووری ئیدارە سەربەخۆ سۆران کراون پلانی بەڕێوەبەرایەتی هاتوچۆ سۆران چییە بۆ دانانی هێما و تابلۆ لە شەقامە نوێیەکان؟ ئەو شوێنانەی کەوا شەقامەکان هیچیان شەقامی نوێ نین بەس شەقامەکە نۆژەن کراوەتەوە تابلۆی لێ ئێستا ئەم ڕێگای هەر چەند تابلۆی لێ بدە مەسەر ڕێگای سۆران دێریزیان کە تەواو کرا تابلۆی پێویست و تابلۆمان لێدانە هەر ڕێگایە کە نوێ کراوتەوە پێویستی بە تابلۆ بۆ تابلۆکان یان شکاون تابلۆی نوێمان بۆ دانابوون یان ئەو شوێنانەی کەەوە شەقامەکە نوێ بە پێویستی بە هێلکاری بووە هێلکاریمان بۆ کردووە بەڵام ئێستا بەر کە وەرزی زستاندا بێ یان سەرمادا باران بێتن ئیشی سبوغکردن و هەم سبوغی ڕێگاکە هێلکاری شەقامەکان و هەم سبوغکردنی ڕەسیفەکان کرد چۆن ڕاوەستاوە چونکی بە باران ئەویشە ناکرێت دەکەویتە ساڵی ئایندە ئەگەر ئەو شەقامانەی کە ماون شەڵە لە ساڵی ئایندە کەوا دەست بەکار بین و ئەو شوێنانەی کە ماون ئەوانیش تەواو دەکرێت. سەرچاوە. بەڵێ ئەوەی گوێبیستی بوون گوتەی بەڕێوبەری هاتوچۆی ئیدارەی سەربەخۆی سۆران بوو، ئەو باسی لەوە کرد لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران چوار شوێن دەستنیشان کراوە لە سەنتەری قەزای ناوەندی سۆران بۆ دانانی کامیڕەی جێگیر، هاوکات باسی لەوەش کرد لە ئایندەدا وا بڕیارە لە ڕێگای سەرەکی سپیلک خەلیفانیش کامیڕەی خاڵ بۆ خاڵ جێگیر بکرێت. هەروە ئاماژەی بەوەشدا بەشێک لەو شوێنانەی کە تازە نۆژەن کراونەوە ئەو شەقامانەی تازە نۆژەن کراونەتەوە هێمای هاتوچۆ لێدا ئەندرێت و هاوکات ئاماژەشی بەوەشدا دانانی کامیرەکان ڕووداوەکان ڕوو لە کەمبوونەوە دەکاتن. بەڵێ ئەمەی گوێبیستی بوون کۆی قسەکانی عەقید موحسین تەحسین وتەبێژی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سۆران بوو پەیوەست بە دانانی کامێرا.